دۆخی ئاسایشی و مرۆیی کورد و پێکاتە جیاجیەکانی باکووری ڕۆژهەڵاتی سووریا نیگەرانی و ناڕەزایەتیەکی زۆر لای بەشێکی زۆر لە ئەندام و کاربەدەستە باڵەکانی پارتە کوردیەکانی ئێران دروست دەکات. ئێمە وەکو پارتی ئازادی کوردستان لە ڕۆژانی هێرشی ئەرتەشی تورکیە بۆ ڕۆژاوای کوردستان هێزمان ئامادە کردبوو و لەگەڵ بەرپرسانی ڕۆژاوای کوردستان قسەمان کرد بۆ ئەوەی کە ئاگاداریان بکەین و پێیان بڵین کە ئێمە ئامادەین شان بەشانی ئەوان هەروەکو چۆن لە باشووری کوردستان شان بەشانی پێشمەرگەی حکوومەتی هەرێمی کوردستان شەڕی داعشمان کرد شەڕی پردێمان کرد لەوێش بەشدار بین لەو بەرەنگاریەدا. حەمەد ساڵح قادری نوێنەری حیزبی دیموکراتی کوردستانی ئێرانە لە هەولێر لەبارەی ئاڵۆزیەکانی باکووری ڕۆژهەڵاتی سووریا دەڵێت. ئەوەکو تورکیا بانگەشە دەکە ئینانە چەند ملیۆن پەنابەرێ سووری یەک و لە تورکادا بۆ وان ناوچانە ئەو هێرشە تورکیا بووە باعثی کۆچبەرکردنا بە زۆریە دەهان هەزار کوردێ ڕوونشتیوانن وان هەرێمن بێژن ڕۆژاوای کوردستانی لە عینی حاڵدا دەخوازێت بجیوارکردنا بە ملیۆنان پەنابەرێ سووری یەک و عەرەب لەوان هەرێمادا ئەوەش دەبێت سەدەمێک بۆ گوهرینە دموگرافیا وێ هەرێمێ و لە عینی حاڵدا لێکدا برانا یەک پارچەیە قەوارا سیاسی ڕۆژاوای کوردستانی و سەرهەڵدانا گروپێن جیهادی ئیسلامی توندڕە دەچینە قەڵای دیموکرات لە شاری کۆیە پێشمەرگە و کاربەدەستە باڵەکانی حیزبی دیموکراتی کوردستان بە نیگەرانیەوە لە ڕەوشی باکووری ڕۆژهەڵاتی سووریا دەڕوانن سکرتێریە و حیزبەش دەڵێت کوردەکان لە چارەسەری مەوزوعەکە دەبێ بەشدار بن چون قەزیەکە مەربوط بەوانە. دووەمەن کوردەکان لەو منتەقەیدا ئەو ماوەی پرۆسەیەکیان لە ئیدارە و خۆبەڕێوەبەری دەست پێ کردووە کە پرۆسەیەکی موسبەت بووە. یعنی ئەو منتەقە ئاواری کەمتر تێدا بووە، وێرانی کەمتر تێدا بووە، شەڕی کەمتر تێدا بووە و لە نەهایەتدا ئەم هێزەی لەوێ کە دەستەڵاتی خۆبەڕێوەبەری پێکێناوە تەعەدای بەفعلی لە حقوق و دەستەڵاتی سیاسی هیچ وڵات و کیانێک نەکردووە. بۆیە لامان وایە دەبێت کوردەکان بەشدار بن و بەشدار بن لە نووسینەوەی دەستوری ئیسووریە و دابینکردنی حقوقی هەموو پێکاتەکان ئەز جوملە کوردەکان لە چوارچێوەی وڵاتێکی دیموکراتیک و ئازادی سووریەدا بۆوان مسەگەور بکەن. چین و توێژی جیاجیا لە ناوچەکە داوای پاراستنی گەلانی باکووری ڕۆژهەڵاتی سووریا و دەستکەوتەکانیان دەکەن. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا، پارێزگای هەولێر.